هەمیشە سەرکۆ بابەتە پزیشکیەکان یاخود ئەوشتانی کە لە بواری پزیشکیە هەمیشە توێژینەوەی جۆراوجۆری لەسەرەکرێت بۆ ئەوەی کە هەمووان ئاگادار بن بەو ئەبدەیت و گۆڕانکاریانەی کە لەنێو زانستی پزیشکیدا ئەکرێت هەر لە ڕێگای توێژینەوەیەکی پزیشکیەوە چارەسەر بۆ توژوانی شێرپەنجەی سی دۆزراوەتەوە بگومان هەموو جۆرە جیاوازەکانی شێرپەنجە ڕەنگە چارەسەری جیاوازیان هەبێ هەمیشە وەکو باسم لێ وەک لە ڕێگای توێژینەوە لە ڕێگای ئەو گۆڕانکاریانی کە لە زانستی پزیشکی ئەکرێت چارەسەرەکانیش بگومان فراوانترێبێت و باشتر پێشکەش بە هاوڵاتیان ئەکرێت بۆ ئەوەی کە لەسەر ئەو توێژینەوە گفتوگۆ بکەین کە چارەسەرێکە بۆ ئەو کەسانی کە تووشی شێرپەنجەی سی بوون بزانین توێژینەوەکە چییە بۆچی بەتایبەت توێژینەوە لەسەر شێرپەنجەی سیکراوە چارەسەر نوێکە کامەیە بۆی کە لەسەرم بابەتە گفتوگۆ بکەین ئێستا زۆر بە خۆشحاڵی میوانداری بەڕێز دکتۆر ڕێباز ئاڵاتمان کردو کە بەڕێزیان لە دەستەی کوردستانی بۆ دیراساتی ستراتیژی توێژینەوەی زانستین ئەگەر بەڕێزی بفەرمێن بێت ئێرە بانی باش دکتۆر زۆر بەخێر بێ بابەتێکمان باس کرد بەیانی و بەر لێ بچینە لای بابەتەکەمان بابەتێکی زانستی و توێژینەوەیە باک تۆ بچینەوە لای مناڵی تۆش ئەو بە منی و تۆ مناڵێکەوە چۆن بوو عەجول بووی من زۆر پێخۆشە بەر لەوێ ڕاستە قۆڵەسی لە بابەتەکەەوە تۆ چۆن بوویت لە مناڵی خۆتە من حەزەکەم پێتان بڵێم کە لە ساڵی 1984 لە گەڕەکی سەرشەقامی شاری سلێمانی شاری ڕۆشنبیری لە دایک بووم دایکم و باوکم پێم ئەڵێن لەوانەیە خۆم بیرم نەمابێ زۆر بەس دایکم و باوکم و خانەوادەکەم پێم ئەڵێن کە زۆر ورد بووم چەنەها جار کە یاری مناڵان یان تازە کە تەلەڤیزۆن هات کە کڕیمان بەردەوام دەستکاریمە کرد پێش هەموویان ئەچوومە سەری جا کەسێکی هێمن و لەسەر خۆ بووم زۆر زۆری شەرمن بووم بەڵام ئێستا لەخوا بە زیابێ وا هەستەکەم شەرمم نەماوە چونکە تەجروبێکی زۆرم هەبوو لە ژیان بەرێککەوتنە هەبوو لەگەڵ هاوڵاتیان ئەوانەش زۆر ڕۆڵی هەیە بۆی کە بەرەبەرە و شەرمانە بڕێتەوە دەستە خۆش بۆ دکتۆر زیان ئینشەڵا باسە بینە سەر بابەتەکەی خۆمان توێژینەوەی کراوە لەو توێژینەوەیە بەهەز لە چارەسەرێک کراوە بۆ کەسانی کە تووشی شێرپەنجەی سی بوون پێمان بڵێ ناوەڕۆکی توێژینەوەکە چی بوو بیرۆکەی ئەم توێژینەوە لە چێ و سەرچاوی گرت لانە خانمێن مامۆسای زانکۆ و توێژرم لە دەستەی کوردستانی بۆ دراساتی ستراتیژی و توێژینەوەی زانستی هەر لەوێشەوە دەستم پێکرد ئەنجا پێش ئەوەی بچمە دەستەی کوردستانی بۆ توێژینەوە لە وڵاتی هندستان من دەستم کرد بە خوێندنی ماستەر گەڕامەوە بە خۆشحاڵیەوە دکتۆر لەگەڵ دکتۆر پۆڵا خانەقا قسەمان کرد و ئەساسیاتمان دانا بۆ کردنی چەند توێژینەوەیەکی گرنگ لە پارێزگای سلێمانی لەگەڵ خستەخانەی هیوا بۆ چەند توێژینەوەیەکی جیاواز لەو ماوەیە دوو سکۆلەرشیپی گرنگم بردەوە کە یەکیان خۆیان لەسەر حساب و تایبەتمەندی خۆیان بردیانم بۆ وڵاتی ئەڵمانیا ئەنجا لە دوای ئەوە بردیانم بۆ وڵاتی ئەمریکا بە بەرنامەی فولبرایت لەوێ وە زانیارەکانم تۆکمە بوو کە قسەمان کرد لەگەڵ برادرانم لە دەستەی کوردستانی و بە تایبەتی دکتۆر پۆڵا وتیان ڕێباز تۆ ئامادەی بچی دکتۆرا بخوێنی وتم منیش حەزەکەم زۆر زۆر بە خۆشحاڵیەوە سکۆلەرشیپی زانکۆی ئۆکلاهۆما لە ویلایەت یەکگرتوەکانی ئەمریکام بردەوە و لە ساڵی 2015 چوومە ئەوێ و دەستم کرد بە خوێندنی دکتۆراکەم لە پێش هەموو شتێکا دەستم کرد بە خوێندنەوەیەکی چڕ لەسەر نەخۆشی شێرپەنجە بۆ بەتایبەت فۆکسێک کردە سەر شێرپەنجە دەست خۆش بۆ ئەم پرسیارە چونکە نەنکی خۆشەویستم لە دەستدا بە شێرپەنجەی سیەکان ئەوە وای لێ کردم کە ئیتر چیتر نامەوێت ئازیزان و خۆشەویستانمان لەدەست بدەین و منیش زۆر لە ناخما کە دەستم کرد بە خوێندنەوە لەسەر شێرپەنجە هەستەکەم گرنگێکی تایبەتی هەیە چەنەها توێژینەوە کراوە لەسەر شێرپەنجەکان بە شێوەیەکی گشتی بەڵام هەستەکەم هێشتا هەر زۆر نازانین دەربارەی وتم لەوە شێمە کاتی ئەوەیە ئیتر لاوێکی وەکو من کە لە شاری سلێمانیەوە دوای ئەم هەموو مەراحیلانە کە تێم پەڕانەوە بە سەرکەوتووی گەیشتوومتە وڵات یەکگرتوەکانی ئەمریکا ئیتر پێویستە کە گەنجێکی وەکو من لەوێ دەست بکا بە توێژینەوەیەکی گرنگ بۆ وەڵامدانەوەی ئەو پرسیارانەی کە لە ناو لیترچەرا لە ناو ئەو توێژینەوانەی کە زاناکان لە 50 ساڵ لە 100 ساڵی پێشوا کردویانە وەڵاممان نییە بۆی دەستە خۆشبەختانە ئەم بەرهەمەی لێ دەرچوو کە ئێستا
لخواب زیابه پیجوازی کی زوری لکری. کات ماوی چند سال سر قلم تو جنابی تو دکتر. ماوی اتوانم بلم 12 سال من ایجا کم لسر توجین و اکم لسر جورا و جوری نخوش جینی کن و 5 سالونی و دکترا اخوانم لسر شرپنجی استی کانو لخواب زیابه ل مانی 12 سالی پیشوا تخرجم کردو بو استهاتو متو بو کردستانو بو عزیزانم ببینمو و پیامی چا دو پیامیان پی بگینم یک نخوشکان من راسته ایم زور نخوشکان من توشی حالتی درونی ابن که توشی نخوشی شرپنجا ابن بلا من لیرو پیان علم که ایم دستوستان نوستاوین لهمو زاناکان ل دنیایا و کردکانی خوشمان باورم پیب که کرد زانا کردکانی خومن هیچ یان کم نیه لو زانیارانی که هیانا ببراود با ولاته گرتوکانی امریکا و همو ولاتانی جیهان اما دل خوشکر با نخوشکان من که باری درونیان بید آرام بید چون که باری درونی زور زور گرنگا وایان لی اکاد که او چار سری وری اگرن زیاتر سودی لی ببینن اما یک دو همینیشیان پیان علم که تکاتان لی اکم که با فیزیکالی اکتیف بن بتوانن بپیکانی خویان برون بتوانن اوزور بخونوا چون که ام بتایبتی ترکیز بکنه سر خواردنی خواردن رواجه کن با اوی سیستمی مناعیان برز بیتا بله دکتر برلو بچین لی اوی که چی پیویسته بی کن خوش با اما کومال پرسیاری سر تایج کن با بابتا ما توزه زنستی و پزیشکیه هر دست پیکردنی خالق آمان جگل پشتی ویدی و اوی که توش باست کرد دست پیکردنی تو که آمان جگل با دستی ناو ام بابتش تندرستی لوانه ایم با کمالگای خو من شتیکی زور گرنگ بید و تو این لنه خوشخانه کن من از سودی لبینین بله اوی که تو پیگشتوی چی سوده با کمالگای ایم اکینه بو لبروی ایم چند سال گرفتی و منه بو هر نخوش یک منها بوایا بطیبتی شرپنجا که بابتی که زور نخوشه بلام ایم با امید و قصیل سرگیش که چهره سرگو هاتو منیش بو او هاتو بو او هاتو با امید و قصیل سرگیش که امید بخشی لانی درونیت باشه بید او کسی که نخوشه چشتک با نخوشکانی ایم سودگینه ام بابتی تو که پیگشتید پیش هموشتی امید بخشه باشه که اما باری درونیان آرام کاتو پیان علین که دوباره کمو که ایم دستوستان نوستاوین بردوام توی جینو اکین چون که توی جینو بابتی کو فیل دیکه که اگر یک زود تامز روی توی جینوه نبید همو هاورکان مزانن که من چند شو نخونیم کردوا یعن هاورکان من چند شو نخونیان کردوا لیرو لدنیاشا اگر یک زود تامز روی توی جینوه نبید نتوانه لمبواره ایش بکن و امش خوبخشی اب یعنی تو سیری که اگر یک توی جینوه که خوبخشی اک یا خود همو جیانی ولا انید با توی جینوه تنها لبروی تامز روی تی اما درونی نخوشکان من آرام کاتوا اما یک دو همینیش یعن بلگن جولاوکان من علید که چنها استم بیت سر ریگه یعن بلام او تا کسی که یوکو من لشاری سلیمانی و گیشتو تا ولاته گرتو کانی امریکا کواتا اما دو پیامی گرنگ ابخشه یک آرامی بو نخوشکان من دو اوانی که ایانویت بچن توی جینو بکن استم نیه بخو اتوانم بیکن زور باشه کاتا چی تر نخوشی شرپنجی سی به تای بتر هنده تر سنگ نیه که ایتر خوانه خواسته هر کسی توشی او نخوشی بو ایتر تاو و چانلی دز لجیم شو چاوری او چاوری مرد کاد کاتا کسانی وکو براستان همیشه و بردام لحولی اوان که باشتین چار سرکم دوزنو بو اوی که جیانی کسانی گرزگار کن دکتر رنگ زور کاد اما که کسی که من بینی به که توشی شرپنجه بو به راستخو خیال من بو اوال چه او کسا توبلی پیویستی به کیمیایی به کیمیایی ورگ ام جرمانی که تو دوزی بوده توا چه جاوازی که هیل اگل او چار سرانی که پیشوت رکرا زور سپاس بو ام پرسیاره لانخان حزا کم باسی او کم که همو چار سری که ادوز ری توا کاتی که زور زوری پیچه بون من او چار سری که لچلو پین سالی پیشوا لپنجا سالی پیشوا زاناکان لدنیایا بطیبتی لامریکا کاریان لسر کردوا برهمیان هیناوا بلام استا زانستی تازه علید لجاتی اوی پچین چاره سری که نوی لبنما و بدوزین و پنجا سالی تر بفیرو بین نالین بفیرو بین بلام اما مهمی که کاتا وانیا؟ بله لجاتی اوی ایم بچین پنجا سال یا چلو پین سال یا سی سال بر دوام پاره صرف کین و جهد صرف کین لوی که درمانه که تر بدوزین و بلام ایم این چی اکین او درمانه بقوتانی که دوزراوتا و
همانا يين لسر أساسي أو بازدانو خصلتيك نخوش كان من هيانا يين أمتاي بدمن ديانيك نخوش هيانا أي هينينا و ماشي أكين ياخد براوردي أكين لقل أو حبانيك هيو وانتا أولي لخالي السفر وجاريك تردس بيبكنا دس بيناكينا و أما قرنجي تويجينا وكي منيشا ك تويجينا وكي من دياري كدو لسر أساسي أم بازدانا كلا سطا سي نخوشاني شيربنجي سيكان كا والاميان نبوبو أم درماني كتلو بين صالة برهم هن راوا وأيريد بنخوش لكلينيكا لت إيمي تشارس بلين والاميان نبو بلام إستا لسر أساسي أم بازداني كمن لتشارتشيوي بروغرامي دكتورا كما دوزي ومتوا أليد أجر أمي وتيشنين حبيت با أم حبا بكارنينين أي ألترنيتشيا هاتم تيجينا وكم سلمان بلس تيجينا وكم سلمان دي كا أو درماني كا بي أو تري إي جي إف آر إنهبيترز بو كبكري ريسبتر ياخد ورقري إي جي إف آر با أما بكار نهينين أم كبكرا ياخد أم حبا بابين حبيك بكار بينين كا بزوينر بي أو تري أي كي تي إنهبيتر كا كبكري بزوينري خانی شیرپنجه کار. کات آمریکا توش دوزی تتوهر و شوازی حبد ربنا خوش. بله. زور باشه. استهای لیره؟ بله هیه. لحموش شونه که هیه. زور باشه. بله تنها پیویس من بوه کپولینه چی وردی نخوشکان من کن بزنین کم درمانه پی بیرد استفاده زیادتر لیکا و ایم همو جارگ الین لپاش شش مان لپاش سالگ نخوشک چاره سره چی ورگرد ایتر برگری پیا کرد شیرپنجه کی. اما او أو احتماليتي كأمبرج خاني شيربانجا كان كأمبرج ريدروسكا كمي أكاتوا كلا كلا زانس تابيوتري personalized medicine واتمن لسر أساسي كاركتر ياخد تايبد من دينا خوش كارمان إن حبي يجيبو هلا بجرين كإسبادي ليكا ورادي برجري كدني لما ويجي كرتا ياندريش خاينا كم أكاتوا زور باشا كواتا او توجينواني كا زور جار لولاتا بيشكوتو كانا كاري لسره كانا او كساني كا بسبورن يعني دكتوران هي لو باريا زور كات كا توجينو كانا غنى انجاميك دولاني يعني كم يعو كلاني نظري كاري لسر كردوا دوم يعو كلاني براكتيكي يعني زور كات كسك لا اسا خود لا ولاتي المانيا بويد ازانيت يعني كسك توجينو بكات يكسر راستا خو لاني براكتيكي بكارين تيست بكارين يعني بون نتاقي كرنو بكارين ام بابتی تو تندرستیه. بله. پیوسته با سلانی جواز او بو مروف کن. لعنتش لجیانه کال سلانی تندرستیه که او کم مروف کسیله سرکله. بله. لعنتی گنج لعنتی کسی پیگشت تو لعنتی بتمن. ام تیجینوی تو بو هر سلانه که گنج جوا و لعنتی درونی و لعنتی تندرستی جستش و تاقی کرنا و کش تا چن انجامی چی باشی ابد. بکو آماده من پیاو جنابی شد آمادهت پیا لعنت تندروستی که هم باشه و دفع و بابلین انرژی و زابخشی بگن جکان من که توی جنوی زیادتر بکن سرای او همو استمی کل جیانای تریمان سه همین یان دو همو دو زینویک و همو توی جنویک اما من که دستم کرد توی جنویکم لپیش ل لناو تاقیگی عدستم پیکد باشه انجا دوایی کسر کوتنی بدسینا هنا من تاقی من کرده ول سر مشک کیسه لوانه بینرانی برز آشناتر بن لدوای اوی که واکسینی کووید دوزرای و ازانن مراحل کانی چونهیه وانیه لدوای اوی که لمشکیش تاقی کردن و که من لسر شیرپنجی سیکان که سرکوتنی که گوری بدست هینا للاین وزارتی تندرستی امریکا و پاره که زوری پی بخشرا لخواب زیابید که هینا من سامپلی نخوشی سی دایرکتلی ورکمان کرد راستو خو شانو سامپلی نخوشکانی سی من ورگرد همان تیست من لسر کرده و کواته یکم لطاقیگه باشه لناو لسر خانه کن خانه شیرپنجه سی کن لدوایی یا بومشک انجا لدوایی یا که امانه هموی سرکوتنی بدست هنو پاره من ورگرد تو سپورتی مادی و معنوی من کرد لان وزارتی تندرستی و ولایت کردوکانی آمریکا انجام دادن لسر سامپلی نخوشی سیکانیش تاقی من کرده. گویش سرکوت نی بده سینا انجام تی بی دوای او دست به اکات که اما رپورتی که پزشکی من نوسی و پیشکش من کرده با وزارتی دوباره با وزارتی تندرستی ولایت کردوکانی آمریکا استل جد لکولی نوایا
چاوەڕی من ئەکەن کە بچم پرزنتیشنێکی تر بکەم و بزانین ئینشاڵە لە ماوەی ساڵێک بۆ ساڵ و نیوێکی تر بخرێتە بواری جێبەجێکردنەوە. باشە دکتۆر، قسە لەسەر بابەتێک بکەین. بگومان ئەزانین نەخۆشی شێرپەنجە یەکە لەو نەخۆشیانەی کە بەتەنهایە قۆناغی نیە. چەند قۆناغێکی پیای تێپەڕە بێت کەسەکە؟ ئەم دەرمانی کە بۆ شێرپەنجەی سی بە ڕێساندۆزیتانەتەوە لە ڕێگای توێژینەوەکەتانەوە بۆ کام قۆناغی گونجاوە؟ پرسیارێکی زۆر گرنگە. خۆشبەختانە من کە تاقیکردنەوەکانم دەست پێکرد یەکسەر چونکە ئەزانین شێرپەنجەی سی بەداخەوە کە ئەو نەخۆشانە تەشخیص ئەکرێن و دیاری ئەکرێت کە ئەو نەخۆشیان هەیە لە ستەیجێکی متتەوران، با بڵین لە قۆناغێکی پێشکەوتووی شێرپەنجەکەیان. بۆیە من نەهاتم لەسەر ستەیجی یەک و دوو تاقیکردنەوەکانم بکەم لە پێشە، هاتم یەکسەر لەسەر سێ و چوار. ئەو خانانم بەکارهێنا کە با بڵین خانەیەکی بە خانەیەکی عەجول یاخود مێتاستاتیک ناسراون یا مەترسیدارەکان و ئەوانەی کە قابلیەتی بڵاوبوونەوەیان هەیە. توێژینەوەکەی من لەسەر ئەساسی ئەم بازدانە تازەیە سەلماندی کە لەسەر ستەیجی سێ و چوار تاقیکردنەوەکان سەرکەوتنێکی بەدەستهێناوە. ئەنجا کە هاتین دووبارە چکەی من نەخۆشیشمان هەیە کە لەسەر کە لە ستیجی یەک و دوو تەشخیص سەکرێن کە هات ئێ من ئەگەر لە سێ و چوارە سەرکەوتن بەدەستێنابێ لە یەک و دووشە سەرکەوتن بەدەزێنێ. ئەمە گرنگی خۆی هەیە بۆ چونکە ئێمە زانین شێرپەنجەی سیەکان ئێمە لە دیوی ناوەی سیەکانمان هەموویان خانەی پێستیشن، خسڵەتی یاخود تایبەتمەندی خانەی پێستیان هەیە. لەبەر ئەوە یەکسەر ئایدیەکەمان گواستەوە بۆ شێرپەنجەی پێست. باوەڕم پێ بکە هەمان نەتیجەی هەبوو. بۆیە ئێستا بۆ شێرپەنجەی سی و پێست ئەگونجێ و ئێستا حالیان ئیژی ژەکەین لەسەر چووکە ئێمە سیەکان شێرپەنجەی سیەکان کە بڵاو ئەبێتەوە یەکەم چەند شوێن ئەگەچێت لە لەشی نەخۆشەکە یەکەم شوێن ئەچێتە ناو دەماخیەوە. هاتین ئەمە پێستمان هەیە، دوای ئەوە تاقیمان کردەوە لەسەر شێرپەنجەی دەماغیش. ئەجا ئێستا حالیان توێژینەوەکانمان زیاتر پەرەپێیاوە. طبعاً وەزارەتی تەندروستی ئەمریکا و وەزانەکان لە ئەمریکا پشتیوانمانن. ئینشاڵە لە داهاتوویەکی زۆر نزیکە ئەم ئایدیا و ئەم فکرێ ئەگوازینەوە بۆ سەرەتانی خوێنیش. زۆر باشە. کەواتە ئێمە مادام تۆ ئەم بابەتە گرنگە کارە لەسەر کردووە و ئەم بابەتە لە قیلێ کەوتۆتەوە و ئەو لایەنەی کە تۆش باسە کرد ئەو بەپێی قۆناغەکان لە یەک و دووەوە لەوانەیە پزیشک بتوانێت چارەسەر بدۆزێتەوە، نەگاتە قۆناغی مەترسیدار بووە سێ و چوار. تۆ لە سێ و چوارە کارت کردووە کە ئەمە وەکو لایەنی دەروونی نائومێدیەک لای نەخۆش بەجێی هێڵێ کە ئێستا گەڕاویتە تۆ بۆێرە لەگەڵ نەخۆشخانەکانی خۆمانە و ئەو کەسانی و گرفتیان هەیە و ئەو کەسانی کە بەدەست ئەو نەخۆشیەوە ئەناڵێنن، تا چەند سوودە گەیان و یاخود تا چەند پەیوەندی و بەستۆ لەگەڵ پزیشکەکان و نەخۆشخانەکانی ئێمە؟ من ئەتوانم پێتان بڵێم کە دەستەی کوردستانی بۆ دراساتی استراتیژی و توێژینەوەی زانستی هەمیشە پێشەنگ بووە. باشە. ئەوە تا کەسێکی وەکو منی پێگەیان کە لاوێک بووم گەڕامەوە لە دوای ماستەرەکەم لە وڵاتی هندستان چوومە دەستەی کوردستانی، ئەوە تا منی پێگەیان و گەیشتمە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا. وایە؟ کەواتە ئەمە گرنگیەکی خۆی هەیە. ئێمە دەستەی کوردستانی لەگەڵ قایمقامیەتی سلێمانیە، لەگەڵ خستەخانەی هیوایە و لەگەڵ زۆربەی پزیشکەکانە هەمە ئاهەنگیمان هەیە و مەبەستیشمان تەنها خزمەتکردن و تەنها مەبەستیشمان خزمەتکردنە بە نەخۆشەکانمان. ئەمە یەک دووهەمینیشان ئاستی زانستیمان بەرز بکەینەوە بۆ ئەو ئاستەی کە لە وڵاتە زلهێزەکان و کە سەپۆرتی مادی و مەعنەوی زیاتریان هەیە بە بەراورد لە ئێمەیە، ئاستەکەمان بگەینینە ئەو ئاستی زانستی ئەوان و درێخیشمان نەکردووە و دەستەی کوردستانیش هەمیشە پێشەنگ بووە لەو کارەیە و هەموو خەڵکی و هەموو لە شارەکانی سلێمانی و بەتایبەتی شاری سلێمانی و زانکان ئەمە ئەبینن. ئەو منیش نمونەیەکەم لەو کەسانی کە لە دەستەی کوردستانیەوە پێگەیشتم. دەستەی کوردستانیەکە ئەمە ئەرچێکی خۆتان بەجێهێناوە، ئەوانیش توانیانە لە ڕێگەیەوە چەند کەسێک بەرهەم بهێنن، یەکێک لەوانە بەڕێستان بووە. چۆن سوودەگەینی بەو لایەنەی کە بۆ نمونە نەخۆشخانەکانمانە، پزیشکەکانمانە؟ یعنی تو ئێستا توێژینەوەیەکت کردووە لە کوێ؟ لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا، یەکێکە لە وڵاتە پێشکەوتووەکانی جیهان. بەڵێ. ئەتوانین بڵێین دەست پێشخەرە بۆ هەموو جیهان. بەڵێ. چۆن سوودت گەیانەوە؟ یعنی چۆن ئەتەوێ پەیوەندیەکان دروست کەیت بۆ ئەوەی کە ئەم بابەتە سوودبەخش بێت بۆ کۆمەڵگەی خۆمان؟ پێش هەموو شتێ من هەموو کادوتوومە. من کە لەوێم دڵیشم لای کوردستانە،
باورم پێ بکە. هەمیشە وتوومە ئەگەر هەر گەنج و لاوێکیان هەم توێژەرێک هەر پزیشکێک ویستبێتی من ئامادە بووم و بەردەوامیش پەیوەندیان پێوە کردووم هەمە ئاهەنگیمان هەبووە لەگەڵیانە. و ئەو زانیارانەی کە من و زانستەکانی تر بەرهەمیان هێناوە هەمووی ئۆنلاین هەیە ئەتوانن بیخوێننەوە لەسەری. کەواتە ئەمە ئەمەمان پێ ئەڵێت سەر ڕای هەمە ئاهەنگەکەی کە من بیکەم لەگەڵ پزیشک و توێژەرەکانی کوردستانە خۆشیان ئەبێ خوێندنەوەیەکی چڕیان هەبێت بۆ ئەوەی زانست ئەو زانستەی کە لە دنیایە بەرجەستە ئەکرێت توێژینەوەیەکی زۆری جوهد و ماندووبوونێکی زۆری لەسەر ئەکرێت ئەبێ خوێندنەوەیەکی چڕیان هەبێت بۆی ڕۆژ بە ڕۆژ بۆ ئەوەی بتوانن ئەو هەڵبژاردنی ئەو چارەسەرەی کە زۆر پێویستە بۆ ئەو تایبەتمەندەی کە یەک نەخۆشهەیەتی ئەو هەڵبژاردنە زۆر مهمە. ئەمە لەسەر پزیشک و لەسەر توێژەر خۆیەتی. بەڵام هەمە ئاهەنگیش ئەمە زۆر گرنگە. ئێمەژ لەو بوارەیە لەو بابەتەیە درێغیمان نەکردووە. بۆ بەردەوامیش من هەموو جارێک گوتوومە کە پشتگیری هەموو توێژەرێکەکەم کە لە کوردستان و لە دەروەی کوردستان پێویستیان بە ڕێنوێنی هەیە، پێویستیان بە یارمەتی هەیە. من بەردەوام ئەتوانم ئێمە لەگەڵ دکتۆر پاڵاش قسەمان کردووە. هەر توێژینەوەیەک و هەر ئایدەیەک و هەر فکرەیەک و یاخود هەر چارەسەرێکی نوێ کە ئێمە من ئاگادارم ئێمە بەردەوام ویستومانە بیهێنینەوە بۆ کوردستان یاخود لەگەڵ خەسانەی هیوایە هەماهەنگیمان هەبێت و بیخینە بواری جێبەجێکردن. دەستە خۆش بێ و نمونە و زۆر بێ. دکتۆر، ڕەنگە زۆر کات ئێمە بیر لەوە بکەینەوە ئەگەر بڕۆین لە دەروی وڵاتەکەی خۆمان توێژینەوەیەک بین یاخود هەر کارێکی پزیشکی تر بێ کە بمانێ و لە وڵاتێکی تر بکەین و دواتر بهێنینەوە خزمەت بە وڵاتەکەی خۆمان بکەین کە بیری لەیەکەن و ڕەنگە بڵین کارێکی ئەستەم بێت. ئێمە لە وڵاتانە بۆ نمونە غەریبین لەوانەیە زۆر هاوکاریمان نەکرێت. تۆ لە ویلایەتی یەکگرتوەکانی ئەمریکا بوویت و لە زانکۆی ئۆکلاهۆما بووی. بابزانین ئەو زانکۆیە هەروە لەگەڵ وەزارەتی تەندروستی ئەوەیە تا چەند کار ئاسانیان بۆ توێژەرێکی وەکو تۆ کردبەوەی کە خزمەتەکەت بگەیێنی. زۆر ئاسانکاریان کرد لانە خان. لەبەر ئەوەی من 14 بۆ 15 سەعات هەموو ڕۆژێک ئیشمە کرد کە لە سێمانگی یەکەم لە ساڵی 2014 بە منحەی خۆیان بردیانم بۆ ئەوێ بۆ توێژینەوە. من خۆم مسلمان. 14 بۆ 15 سەعات من ئیشمە کرد لەوێ. ئەمە وای لێکردن وتیان ئەم کوڕە لەوانەیە ئەکتڤ و چالاک بێ. با بیهێنینەوە مەقعدێکی دکتۆرای بینێ بزانین چی ئەکات. کە ئێستا ئەبینن بەرهەمەکانمان نەک ئەوە تا لەوێ پێشوازێکی زۆری لێکراوە و ئەوە تا پرۆپۆزەڵەکە لە وەزارەتی تەندروستی ئەمریکا لەژێر بابڵین تەتقیقکردنەوە و پێداچوونەوەیایە ئەوە تا لێرەش دەنگاندنەوەیەکی گەورەی بەخۆیەوە بینیوە. ئاسانکاری زۆرەکەن بۆ کەسێک چالاک و ئەکتڤ بێتۆ سەر خودی کەسەکە خۆی زۆر باشە. منویسمەوە پرسیارەکەم لەسەر ئامان پرسیارەکەی تۆ ینی ئێسا ئێمە لە کوردستانە بە هەموو زانکۆکانمانەوە کۆلێژی پزیشکیمان هەیە. هەندێک کەسمانەیە توانە و تاقەیەکی زۆر باشیت هەیە بە پێ جیاوازی لە نێوان هەردوو ڕەکەسەکەی کوڕوشی و کچیش. ئەگەر ئەمانە دەرفەتیان بۆ بڕەخسێ لەوانەیە بتوانن لە وڵاتێکی وەکو ئەمریکا توانەکانیان زیاتر بەرەو پێشەوە بچێت و بتوانن توێژینەوەی باش بانجام بگێنن، بتوانن لەسەر بابەتی ئێستا تۆ لەسەر سیەکان کارەکەیت لەسەر چەند بابەتێکی کەتە کار بکەن. ئەگەر ئەم دەرفەتانە بێتە پێشەوە توانە و تاقەیەکی وا بێتە پێشەوە ئێوە کو دەستەی کوردستانی چۆن ئاسانکاری بۆ ماناکەن کە و دەرفەتیان هەبێ بتوانن لە زانکۆیەک بخوێنن کە هێز و توانەکانیان بخەنە گەڕ. چکامیشە ئێمە وەکو کورد توانامان هەیە وە جیاوازیشمانی وەکو خۆت باسیەکەی ئێمەش بتوانین شوێنی خۆمان هەبێت و بتوانین کار لەسەر بابەتەکان بکەین. من کە لەوێ بووم چەند پرۆپۆزەڵێکم نووسی و پەیوەندیم دروست کرد لە هەموو ئەو پرۆفیسۆرانەی کە لە زانکۆی ئۆکلاهۆما توێژینەوەیان لەسەر بابەتی شێرپەنجە و بابەتەکانی تریشاکە وەکو مایکرۆبایۆلۆجی وەکو سیستمی بەرگری لەش چەند پرۆپۆزەڵێکم نووسی و ناردمەوە بۆ ئێرە بۆ ئەوەی ئەو ئیختیساسەی کە خوێندکاری ماستەر و دکتۆرەکانمان هەیان بوو لێرە وی بتوانن بابەتەکان هەڵبژێرن ئەو بەرنامەی کە پێڵێن سپلیت سایت کە هەنێک لە توێژینەوەکانیان بۆ ماوەی 6 مانگ یاخود ساڵێک ئەتوانن بەرنە دەرەوە. ڕاستە ئێمە با بڵین ئەستەممان بۆ دروستە بێ لەلایەنی مادیەوە لەلایەن مەعنەویەوە. بەڵام ئەوە تا هەلەکە هەیە. ئەگەر هەر کاتێک ئەم کێشێمان بۆ چارەسەر بوو پرۆپۆزەڵەکان ئامادەیە و من و چەنەها زانای تریش با بڵین توێژەری تر کە کورتن و لە ویلایەتی یەکگرتوەکانی ئەمریکا و لە وڵاتەکانی ئەوروپا کار دەکەن
بلا من اتوانن بلیم که زور زور بخوش حالیه و اتوانن لما با ماوی شش من یا خود با ماوی سالک یارمتی خوینکاری ماستر و دکتر اکان من بن کلوی بچن هیچ نبید چند تکنیکی که سردمیانه فیر ببن با اوی که حد نو ببن پیشنگ نوکانی تر فیر کن چکم زور مهمه موکو یاری ماراسون وایا من نامه یکم بدست وایا اتوانم با نمونه 2 کیلومتر بیگینم بلا مهمه که اوی که دوائی بیگین مدست یکی تر انجا او هیزا که تیایا اتوانه رابکاتو بگینه تا یکی تر اما ابی بو اقلیتا و ایش بکین اما پی اوتره تیم ورک اگر اما اقلیتی تیم ورکو لخو بردوی من نبید نتوانین سرکوتو بین نگل بواری شرپنجا لهمو بوارکانی زنستاست دکتر باشه دکتر اکو دوائیم پرسیارم اگر با کرتی جولام بیتو سپاس دکم او توی جنوی کلا لایت گرتوکانی امریکا و لزانکوی اوکلاهو ما انجام دا و کردو تا او توی جنو او توانی لحرمی کردو تانو لیکی لزانکو کانی خومان بیکی بله اتوانین لوانه کان یک لو تکنیک همان جینگه هی بو انجام دانی او توی جینگه لوانه همان جینگه نبید لانا خان من امی براستی بیلم بلام اتوانین لرگی همه آهنگی و عقلیت و زانیاری که ببخشین انجا لدوای او اتوانی پروپوزل درست کری من باور ناکم اگر هر کسی پروپوزل کی جوان بنوسید اگر یک جار دو جار سه جاریش بینوسی الغاب کریتا و یا خود گرنگی پنیرت تو ده جار بینوسا بیت جار بینوسا من کتو جینا و کم چنه گرنگیش بو چن داتاشم لسر کو کتبو لو ولایت گتوکان امریکا 21 جار تقدیم ممکن کولم نیا او نی بلم یک جار دو جار تقدیم یکم کیتر بابلین رفزیان کر اتر من وازنم نه تو جینا ابی بر دوام کول نیت